اگرچی تا ئێستا چەندین دانیشتن و گفتوگۆ لەسەر مەسەلەی نەوت و کێشە هەڵواسراوەکانی نەوتی نێوان هەرێمی کوردستان و بەغدا کراوە، بەڵام تا ئێستا نەگەیشتوون بە ڕێککەوتنی کۆتایی لەو بارەیەوە. سەرۆکی لیژنەی نەوت و گازی ئەنجومەنی نوێنەرانی عێراقش دەڵێت گفتوگۆ هەیە لە نێوان هەولێر و بەغدا لەسەر مەسەلەی نەوت، بەڵام تا ئێستا نەگەیشتوون بە ڕێککەوتن. بەڵام لەگەڵ ئەوەشدا ئەگەری زۆرە بگەن بە ڕێککەوتن. تا ئێستا ڕێککەوتن بەگشتی نییە و یاساش دەرنەکرا یاسایی نەوت و غاز. ئێستا گفتوگۆ هەیە لەسەر هەناردەکردنی نەوتی کەرکووک بەناو هەرێمی کوردستاندا. ئەوەی من بزانم حکوومەتی هەرێم ڕەزامەندی دەربڕیوە بەو مەرجەی کرێی بۆڕیەکان بدا و بەروبوومی نەوتی شواتە بنزین و گاز و ئەوانش بدا بە هەرێمی کوردستان. بەڵام ئەوانیش داوای نەوتی خورمەلەیان کردبوو، واتە گفتوگۆ بەردەوام بوو. من بڕوا دەکەم لە کۆتاییدا ئەو ڕێککەوتنە بکرێ بۆی نەوتی کەرکووک لە ڕێی هەرێمی کوردستانەوە هەناردەی دەرۆ بکرێ. وەزیری دارایی و ئابووری حکومەتی هەرێمی کوردستانش ئاشکرای دەکات لە داهاتوویەکی نزیکدا دانیشتنی جددی لەسەر مەسەلەی نەوت لە نێوان هەرێم و بەغدا بڕێوە دەچێت. هەر بۆیە ئەمەلی زۆر هەیە بگەین بە ڕێککەوتن لەگەڵ بەغدا و کۆتایی بە کێشەکان بهێنین. لەسەر میکانیزمی ڕێککەوتنمان لەسەر نەوت ئێمە ئامادەیمان دەربڕیوە و لە داوۆزیش قسەی لێکراوە و ئێستاش واقسی تازر لەسەر ئەو مەسەلێ هەیە و پلانی داهاتوی ئێمە کۆمەڵێک ڕێککەوتن هەیە لەسەر مەسائلی نەوت، لەسەر بۆ بیرە نەوتەکانی بە تایبەتی کەرکووک قسەی جددی لێکراوە. لە داهاتوویکی نزیکە دانیشتنی جددی لەسەر ئەو بابەتە کرێ و چەند بابەتێکی شتەڕح کراوە لە بینی هەردوو وەزیری نەوتی هەرێم و وەزیری بەغدا کە تا ئێستامانە نەخراوەتە ڕوو، بەڵام لە داهاتوویکی نزیکە ئیشەڵا ئەوانە نەتیجێ بێ. بۆیە ئەمەلەکان زۆرەوەی کە ئێمە ڕێکەوین ناگەینەوەی کە تووشی بەریەکەوتن بین، چونکە لە هەردوو لاوە نیەتەکەی بە تایبەتی ئەو داوانی ئەوان لێمان هەیە ئێمە لە پێناوی خەڵکە ڕازی بووین. مەلەفی نەوت یەکێکە لە کێشە گەورەکانی نێوان هەرێمی کوردستان و بەغدا کە ماوەیەکی زۆر دەبێت بە هەڵواسراوی ماوەتەوە و تا ئێستا هیچ ڕێککەوتنێکی لەبارەوە نەکراوە. بەڵام بە وتەی لە برساوانی باڵای حکومەت پێی دەچێت ئەمجارە کۆتایی بەو کێشەیە بهێنن و ڕێککەوتنی کۆتایی لەبارەوە بکرێت. سیروان حوسێن، کورسات نیوز، هەولێر.